بەڵازان خۆشەویستان لە تەوەری دۆمی بەرنامەکەماندا باز لە بابەتێکی گرنگ دەکەین کە تاکی مسلمان ئەبێت ئاگاداری بێت و زانیاری تەواوی هەبێت لە ڕووی ئاینی پیرۆزی ئیسلامەویش زەوتکردنی مافی خەڵکیە کە هەندێک جار تاکەکان لە نێوان خۆیاندا ئەمە ئەنجام دەدەن کە تاوانێکی ئەجگار گەورەوە پێغەمبەری عەزیزمان صلی الله علیه وسلم لە چەندین فەرمودەدا ئاماژەی پێکردووە بەخوای باڵادەست لە قورئانی پیرۆزیشدا باماشەوە ئاماژەی پێکردووە کۆمەڵێک ئامۆژگاری بۆ مسلمانە لەو بارەیەوە خراوەتە ڕوو یاخود هەندێک جار لە ئاستی حکومرانان و دەسەڵاتدارانەوە ئەم مافەی خەڵکی زەوت دەکرێت و ئەو مافەی کە هەیەە پێیان نادرێت زۆر جار مافەکەیان دەخۆن زۆر جار ئەو حەق و مافی کە هەیەە لە هەموو بوارە جیاوازەکاندا لەلایەن کاربەدەستانی دەوڵەتەوە لەلایەن کاربەدەستانی حکوومەتەوە ئەم مافەیان لێ زەوت دەکرێت. ئێمە گفتوگۆی زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری بەڕێز مامۆستا عەبدولحەمید بەرزنجی مامۆستای ئاینی مامۆستا گیان زۆر بەخێر بێت. سپاس بۆم بەخێر لە شەوی ساغوی خۆ بەخێر بێت چاوان. مامۆستا مەبەست چییە لە زەوتکردنی مافی خەڵکی بە چی دەوترێت ئەم مافی تۆ زەوت کراوە؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وأمته أجمعين. سڵاوی خوای گەورە میدەبان لە بەڕێستان و لە تەواوی بینەرانی بەڕێز و خۆشەویست. طبعا ئێمە کە خوای گەورە سبحانه وتعالى دروستی کردوین لە ژیانی دنیادا کۆمەڵێک حەق و ماف لەسەر شانمان دانراوە. گەورەترین ئەم حەق و مافانە حەق و مافی پەروەردگارە لەسەرمان کە خوای گەورە سبحانه وتعالى ئێمەی دروست کردووە الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. خوای گەورە پەروەردگاری ئێمەیە، هەچی ناز و نیعمەت لەم دنیا هەیە هەمووی هی خوای پەروەردگارە. وما بكم من نعمة فمن الله. لە دوای ئەم مافە گەورەی خوای گەورە سبحانه وتعالى دێتە سەر مافی دروستکراوانی خوا، دێتە سەر مافی خەڵکی. ئەم مافانش طبعا ئینسان لە دەوروبەر و نزیکیەکانیەوە ئەم حەق و مافانە دەست پێ دەکات. طبعا پێش هەموو کەس طبعا ئینسان مافی دایک و باوکی لەسەری لە پێش هەموو کەسێکەوە بۆ دایک و باوک مافی مناڵەکەی و لە ڕووی گەڕەکەوە مافی هاوسەکانی لە ڕووی خزمایەتیەوە مافی خوشک و برا و خزم و کەسوکار و ئەمانە لە پێش مافی خەڵکیەوەن. لە دوای ئەوە هەر تاکێکە ئێمە لەم کۆمەڵگایژین هەموو لە ڕاستیدا حەق و مافمان لەسەر یەکترێکە مافی یەکتر بپارێزین و ڕێز یەکتر بگرین و بە هیچ شەوەیەک و بە هیچ پاساوێک وامان لێ نەیە کە مافی یەکتر زەوتکەین مافی یەکتر پێشێل بکەین، چونکە خواردنی ماڵی هەر کەسێک کە لە ئاینی پیرۆزی ئیسلامدا حرامە فەرقی نییە ئەو کەسەی کە ماڵی کەسێکە خوارد ماڵی خوشک و برای خۆی بێت، ماڵی هاوسەیەکی بێت، ماڵی کەسێکی تر بێت، بەڵکو ئەوەی کە ئینسان ئەگەر مافی کەسێک زەوتەکات ئەگەر لە نزیکانی بێت طبعا تاوانەکەی قورسترە، چۆن پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێت لە فەرمودەی کە ئاماژەی پێکات تاوان و زیان گەیاندن بە دراوسێ دەهێندەی تاوانی خەڵکی ترە. یان ئەگەر بۆ نمونە دوو کەس هاوسێن بەیەکەوە بۆ نمونە زەویەکیان هەیە وا بەیەکەوە باشە ئەمە هاوسەی یەکەن، ئەم کەسە کە مافی هاوسەکەی خۆی زەوتەکە بەڕێک لە خاکی زەویەکەی ئەو داگیرەکات، ئەمە یعنی تاوانی دەهێندەیە وەکەوەی کە بڕوات لە شوێنێکی تر ماڵی کەسێکی تر زەوت بکە. یا تەماشاکەی بۆ نمونە کۆمەڵی خوشک و برا هەن باوکیان یان دایکیان وەفاتی کردووە بە تایبەت بڵێن کە باوکیان مردووە دووە ئەوە ئیتر بڵێن میراتی لە پاش بەجێ ماوە برایەک بۆ نمونە دەستی گرتووە بەسەر ئەم خانووە یا برایەک مافی خوشک و براکانی تری زەوتەکە، یعنی ئەمە لە هیچ حاڵەتێکانیە بڵێ قەیناکە ئەمە برایە بە بیخوا قەیناکە یا ئەمە بۆ هاوسی قەیناکە یا ئەمە بۆ نمونە ئەمانە دایک و باوکونی قەیچێکە بە ئەم ماڵی ئەوان داگیر بکات. ئەمانە لەبەرەوە کە ئێمە باسی زەوتکردنی مافی خەڵکیەکەین، پێشێلکردنی مافی خەڵکی لە هەر یەکێک لە بوارەکان طبعا ئەو حەق و مافانە جاری وایە شتەکە مادیە، جاری وا هەیە شتەکە معنەویە، جاری وا هەیە لە بوارێک لە بوارەکانەیە بۆ نمونە لە بواری ئەمانەت و سپاردنایە، جاری وا هەیە لە بواری بەرپرسیارەتی و پلە و پۆست و مەسئولیاتایە. هەر یەکێک لەمانە یعنی لە بوارەکانی ژیانی ئینسانە، یعنی هەر یەکێک لە ئێمە کۆمەڵێک حەق و مافی لەسەر شانە تا ئاگاتە ئەو بەڕێوەبەرەی کە کۆمەڵێک مامۆستای لەلان، تا ئاگاتە ئەو وەستای کە کۆمەڵێک کرێکاری لەبەردەستایە، تا ئاگاتە ئەو دوکانداری کۆمەڵێک شاگردی لەبەردەستایە، تا ئاگاتە ئەو مامۆستای کۆمەڵێک
فێرخوازی لە بەردەسایە ئەمانە یعنی ئەم حەق و مافانە هەموو لایەن ئەگەگرێتەوە و پێشێلکردن و زەوتکردنی مافی بەرامبەر لە هەرێکێک لەو بوارانە کە ئەکری ئێمە بەجێ قسەی لەسەر بکەین بۆی کە بۆ بینەدان زیاتر ڕۆشن بێت هەموو ئەو لایەنانە ئەگرێتەوە. زۆر باش مامۆستا، چۆن باز لە زەوتکردنی ماف کراوە چ بەرامبەر تاک بێت یاخود بەرامبەر کۆمەڵێک بێت چۆن جاکراوەتە لایەنی پیرۆزی ئیسلامدا؟ طبعا ئەمە دوو بەشەوکو بەڕێزت ئاماژەت پێدا. ئینسان لەوەی کە کەسێک مافی کەسێک زەوتەکات حەقێکی دەخوات شتێکی داگیرەکات ئەمە تاوانە زوڵمە ستەمە وەیەکێکە لە تاوانە گەورەکان و ئینسان پەنا بەخوا تووشی سزا عقوبەی خوایە بێت. ئەو تاوانەی کە لەمە زۆر گەورەترە و زۆر قورسرە و زۆر ناڕەحەترە لە شەرعا پێوترێ الغولول بریتێ لە زەوتکردنی مڵکی گشتی مافی گشتی سامانی گشتی ئەوەی کە هەمومان تێیدا بەشدارین کەسانێک لە بەهەر بڕووبیانوویەک بێن ئەو حەق و مافانی خەڵکی زەوتکەن بێگومان ئەمە تاوانەکەی زۆر گەورەتر. ئەگەر لەوەی یەکەمیانەوە دەست پێ بکەین کە ئینسان مافی کەسێک زەوتەکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی من غەصب شبرا من الأرض ئەگەر کەسێک تەنها یەک بست لە زەویەک داگیر بکات لە ڕۆژی قیامەتە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمووی حەوت تەبەقەی زەوی دەکرێتە گەردنی. یعنی ئینسان لە ڕۆژی قیامەتە پەنا بەخوا سەرەڕای ماندووبوونی بەکار و کردەوەکانی خۆی یەک لەو شتانەی تر کە زۆر ماندوویەکە ئەوەیە کە مافی کەسێکی داگیر کردبێ. حتا فەرمایشی هاوڵی بەڕێزی پێغەمبەرمانەیە صلی الله عليه وسلم عەبدوڵای کوڕی مەسعود خوا لێ ڕازی بێ فەرمێ کەسێک شتێکی سپاردۆ بە کەسێک وەک ئەمانەتێک ئەم کەسە نەیداوەتەوە و دەڕوات لە پێناوی خوای گەورەیە پلەی شەهیدی بەنسیبە بێت. ئەفەرمێت شەهیدبوون لە پێناوی خوا هەموو تاوانێک ئەسرێتەوە تەنها مافی خەڵکی نەبێت. ئەفەرمێ ئەم ئینسانە پێ ئەوتر لە ڕۆژی قیامەتە ماڵی خەڵکت لابووبی دەرەوە ئەوی ژەڵێ جا باشە ماڵی خەڵک خۆ ئێستا دینار و درهەم نییە چی بکەم چۆن مافی خەڵک بڵێ دەبرێت بەراو هاویە بەرەو دۆزەخ دەبرێتە ناو دۆزەخەوە ئەوە سپاردەکەی خۆی دەبینێتەوە دەڵێ دەیدا بە کۆڵیدا بە ناڕەحەتیەکانی ناو دۆزەخا بە شاخ و بەرزایەکانە سەرەکەوێت ئیتر وازانی هەنگاوێکی ماوە کە ئیتر نەجاتی بێ و بێتە دەرەوە کاتێک گەزانی ڕێک بەنا بەخوا بەناو ناسی دۆزەخە ئەکەوێتە خوارەوە هەتا وەکو پاک ئەبێتەوە لەو حەق و مافەی کە پێوتری حەق الناس مافی کەسێکی لەلایە. تەمان ئەمە شتێک هەیە بیزانین حەق الله ئەوەی کە مافی خوای گەورەیە سوبحانە وتعالە ئینسان کە مکوتوی نوقسانی هەبێت تایدا بەس دەست نوێش بە پێنج نوێژەکە بە ڕۆژوی ڕەمەزان بە حەج بە ڕۆژۆ سونەتەکان عەرەفە و عاشوڕا و ئەمانە کە مکوتی ئینسان بینی خۆی و خوای گەورە ئەیسەڕێتەوە. بەڵام ئەوەی دووهەمینە کە پێی ئەوتری حەق الناس ئەگەر ئینسانێ ئەوەی ئیبن مەسعود فەرمووی ئەگەر شەهید بوو بێت لە پێناوی خوا کە لەگەڵ یەکەم دڵۆپەی خوێنی لێ ڕژا خوا لە هەموو گوناهێکی خۆشە بێ و شەفاعەت دەکا بۆ 70 کەس لە خزم و کەسوکاری و یعنی خوای گەورە کۆمەڵشتی پێبەخشیەوە بە کەسی تری نەداوە ئەمانە هەمووی بۆ کەسێکە کە حەق و مافی خەڵکی لەسەر نەبێت. لەبەرەوە کەسە لە ڕۆژی قیامەتە ئەگەر ئەهلی تەوحید بێت ڕۆژێکە بێ ڕزگارێ بێت لە ناو دۆزەخ بەڵام کەی دەبێت لەو حەق و ناسە پاک بکرێتەوە لە ڕۆژی قیامەتە خوای گەورە ئیهێنێت. طبعا وەستانی ڕۆژی قیامەت کۆمەڵێک مەراحیل و قۆناغە ینی خەڵکی زیندوو دەکرێنەوە دەوەستێنرێن محاسبە دەست پێەکە تەرازوو دائەنرێ بەسەر پردی سیڕات تا تێپەڕ ئەبنەوە لەو دی و پردی سیڕاتەوە شوێنێکی پێ ئەوترێ قەنتەڕە پێغەمبەر ساسم باسیەکە ئەفەرمێ فەیەقتەص بعضهم لبعض قەنتەڕە بۆ حەق الناسە ینی کە ئەوە نیە خەڵک بڵێ من لە پردی سیڕات نەجاتم بۆ ئیتر یەکسەر بۆ بەهەشت لەو دی و پردی سیڕاتەوە قەنتەڕە هەیە خەڵکی دەوەستێنرێ. جاکە ئینسانی مافی کەسێکی خواردبێت کەسەکە لە بەرامبەری وەستاوە مافی دە کەسی خواردبێت دە کەس لە بەرامبەری وەستاوە بەڵام هاوار بە حاڵەوەی کە مافی خەڵکی خواردبێت یعنی دەوەستێنێت میلەتێک هەموو خەڵک وەستاوە هەمووی داوای حەق و مافی خۆی لێکە. لەبەرەوە مەسەلەی مافی تاک مافی هەر کەسێک ئەمە زۆر قورسە. پیاوێک چۆ لای ئیمامی عەلی خوا لێ ڕازی بێ وتی تۆ ئامۆزای پێغەمبەری سڵ عەلەیهی وسەلەم زاوای پێغەمبەری سڵ عەلەیهی وسەلەم
بە حکمی ئام نزیکایەتی و کەسایەتی و دایمە لە ماڵی ئەوان نابووی پێغەمبەر صلی الله علیه و سلم شتێکی بە تایبەت فێری تۆ کردبێت زانستێک عیلمێک ئامۆژگاریەک تۆش بە ئێمەی بڵێ ئیمامی عەلی خوا لێ ڕازی بێت ئەڵەن قسەکەی پێ ناخۆش بوو چونکە فەرمووی پێغەمبەر صلی الله علیه و سلم هیچ خێر و چاکەیەک نییە کە بۆ ئومەتەکەی هەبێت بە کۆمەڵێکی وتبێ و لەوانی تری شارد بێتەوە پێغەمبەر صلی الله علیه و سلم هەچی فەرموو بێت بۆ هەمووتان بۆ و هەموو ئومەتەکەی لێ ئاگادار کردوتەوە جا فەرمی من سەحیفەیەکم پێیە ئەوە پارچەیەک بوو فەرمووی ئەمەیەکێکە لە فەرمودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم چوار خاڵی تێ ئاماژەک پێکردووە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمی هەر یەکێ لەم شتانەی تیا بێت لە ڕۆژی قیامەتە بێبەشە لە ڕەحمەتی خوا یعنی خوای گەورە نەفرەتی کردووە لەم چوار جۆر کەسە یەکێکیان کە بەبەستی باس و بابەتەکەی ئێمەی فەرمووی لعن الله من غير من نار الأرض نفرتي خوا لو كسبه دق ببجبي لرحمتي خوا أي إنسان أو كسي كناويني زاويكي أجوزيته يعني جاران طبعا هذا أول ولا بيني مجموعة يقبلين هاوسي واشتاك هبرا لخان وكيا للزاويكي توزق هاب عليكي بيا وناو توزق اللوي أوي خصوت السريني خوي أو نبو يسبلين ديان جور زود كدني ما في خلقي خوادني مالي خلقي هيا لبرو ما وكو تاج هر كسيك ما في كسيك أخو أول لقنطرة لرجي قيامتها راجلي هتا حق ما في لي ولا جيدت ما وصيان سبارت بكاربدستان دصلا داران ئایا ئەوان کاتێککە مافی خەڵکی زەو دەکەن نمونەیەکی زین و بینەوە چەند ڕۆژی ڕابردوو ئەو بوو هەڵبژاردن کراو بە بەڵگەوە سەرمێناکە ساختەکاری کراوە دەنگی کەسانی دیکە چۆ بۆ کەسێکی دیکە ئەمە بوونی هەبوو بە بەڵگەوە ئەمە سەرمێنا ئەمەش دەچێتە زمینی زەوتکردنی مافی خەڵکی و پشتگیریکردنی ئەو کەسانی کە ئەمەیان کردووە بەشدارە بن لەوەی کە ئەم زوڵم و ستەمەیان کردووە ئەمەیان مافی خەڵکیان زەوت کردووە طبعا إما آياتك معنيك أخوي جل سبحانه وتعالى دفرميت وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان هرچی چاکە بێت هەرچی لە خوای گەورەتان نزیکە کاتەوە ئێوە یارمەتی دەری یەکتر بن هاوکاری یەکتر بن لەسەر کاری چاکە و یارمەتی یەکتر مەدەن لەسەر شتێک کە تاوان بێت و لەسەر شتێک کە زەوتکردنی یعنی پێشێلکردنی مافی خەڵکی بێت کە پێوتی العدوان عدوان ینی سنوور تێپەڕاندن سنوور بەزاندن ماف پێشێلکردن طبعا ئینسان هەر کەسێک لە هەر جۆرێک لە تاوان بەشدار بێت هاوکار بێت پێغەمبەر صلی الله علیه و سلم لە حەدیثێکا فەرمێ وەلەو بشەطری کەلیمەتین یعنی ئەگەر بەنیو کەلیمەش بێت ئەمڕۆ یعنی زۆر شێوازیە چونکە جاری وە هەیە ئێمە گە باسی خیانەت و ناپاکی بکەین ناڕاستی بکەین یعنی جۆری زۆرە جاری وا هەیە ئەو ناپاکیەی ئەکرێ و تاوانی کە ئەکرێت جاری وا هەیە يعني بچاو أكريت يعلم خائنة الأعين وما تخفي الصدور وكاتي تشاويك خيانة ناپاكي كأخوي جورا أقادار بي يعني بلا تشاويك أما جي قدابة كسي خو كسي تلا قايلين خو قسيشي نكردو بلا أخوي جورا بو أقادار جاري وهي أو بدز أكريت وانا كابرا بونا من يكشتكات يك أما جي بو كات يعني من بشجيرتم يعني بلايك يك يعني أما أنا همي بشجيرية لشتيكا كتاوان ما جاري وهي بنوسينيك يعني جاري وهي بقسيك جاري وهي بكردويك يعني إنسان لجاني خوي دا خوي ببارد بهشتك طبعا خوي جل سبحانه وتعالى يقولوا أمش قارني بو بيغمرك الرسول فمتي ولا تكن للخائنين خصيما حجكات إنساني خائن وناپاك نبي بداكو شي كاربوي نبي بباريز قاري نبي بويك دفاعي لبكي ولا تكن للخائنين خصيما حجكات إنساني ناپاك وخائن ناڕاست و کەسێ سەرڕاز نییە پاک نییە چاک نییە ناپاکیەکە خوای گەورە فەرمی قەت داکۆکی لێ مەکە چونکە ئەوانە جێگەی متمانە نین ئەوانە یعنی ناڕاستی ئەکەن خیانەت دەکەن زەوتکردنی مافی گشتی طبعا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لە حەدیثێکا فەرمێ هەر کەسێ لە ڕۆژی قیامەتە هات من جاء يوم القيامة وهو بريء عن ثلاث دخل الجنة هكذا ڕۆژی قیامەتە گەیشتەوە بەر بارەگای خوا سێشتی تیانە بێت خوای گەورە سبحانه وتعالى دەیخاتە ناو بەهەشتەوە یەکێ لەوانە دەفەرمێ الکیبر یعنی خۆ بەزەرزانی بەنابەخوا یەکێتر لەوانە ئەفەرمێ ئەددەین ئەمەش مافی خەڵکە قەرزاری کە ئینسان مافی خەڵکی لەسەر بێت یعنی دەوەستێنرێت پێغەمبەر صلی الله علیه و سلم
ڕۆژە چوو بۆ مزگەوت فەرمووی فڵانە عەشرەت و بنەماڵە کەسیان لێرەیە تا سێ جاروتیان بۆ فەرمووی ها خزمێکتان لەم ماوە مرد لەو کاتوی مردووە لە بەردەگای بەهەشتا ڕایان گرتووە لەسەر ئەو قەرزەی کەلایەتی محبوس على باب الجنة. خاڵی سێهەمینە فەرمووی الغلول دزی ناپاکی. جا دزی جۆری زۆرە، هەر شتێک کە ئینسان پێی بوترێ دزی، پێی بوترێ ناپاکی، پێی بوترێ ناحەقی، پێی بوترێ خیانەت، پێی بوترێ مافزەوتکردن، ئەمە زۆر تاوانە. ینی لەو تاوانانەیە کە خوای گەورە سوبحانەهو وتەعالە خاوەنەکەی شا دەکا بە دۆزەخ. ینی دڵی بەوە خۆش نەبێ بڵێ وەڵڵاهی من فڵانە شتم هەیە و فڵانە شتم هەیە. جا مامۆستا کەسێک بە دڵ پشتگیری ئەمەوەی بکا کە سوورەزانی ئەم دزی کردووە ئەم زوڵمەی کردووە بەشدارە بێت لە تاوانەکەی ئەودا؟ پشتگیریکردن لە تاوان ئەگەر بە پێخۆشبوون لێک بێت. لە قورآن فەرمێ فەلا تشمت بالأعداء، دوژمنم پێخۆش مەکە. تۆ جارێ ئەو پێخۆشبوونە لە دڵایە دەری نام جارێ خۆش مەرج نییە دەریشی بڕێ بەس بە دڵ لە دڵی خۆی پێم خۆش بوو. ئیتر بەها جۆرێک لەوانە. جا من حەزەکەم ئێسێمە جاری وا هەیە خەڵکی ئێمە ئەبینێت ماشەڵڵا لە مزگەوت و جمع و جەماعەت و ئەمانەدا قەرەباڵغ و ئەمانە، بەڵام جاری وا هەیە لە ینی هەنی حاڵەت تا دێتە پێشەوانێت تەماشاکە ئەم خەڵکە و پێویست لە دین حاڵی نەبووە. جا من حەزەکەم یەک نمونە هەیە، ئەم نمونەیە ئیمامی ئیبن ئەبی دونیا ڕەحمەتی خوا لە بەهێناوێتی، ئیمامی ئیبن القەیم ڕەحمەتی خوا لە بەهێناوێتی لە سەردەمی عەبدوڵای کوڕی عەباس ئەصحابی پێغەمبەر صلی الله عليه وسلم پێغەمبەر صلی الله عليه وسلم وفاتی کردووە. عەبدوڵای کوڕی عەباس لە کیباری سەحابەیە خوا لە خۆی باوکی ڕازی بێ، مەجموعەیەک هاتوون بۆ حەج، هاتوون بۆ حەج دەچنە لای عەبدوڵای کوڕی عەباس. طبعا ناویان بیستووەم پیاوە زانا گەورە دەڵێن عەبدوڵای کوڕی عەباس دەکرێت دەڵێن لە فڵانە شوێنەکە دەچنە دەڵێن قوربان ئێمە هاتوون بۆ حەج و بۆ ماڵی خوا. لە نزیک سەفا کە دەچوو مەسەفا مەڕۆ لە نزیک سەفا یەکێک لە ئەوە حاجانی کە لەگەڵمانە هاتوو عەمری خوای کردووە. ئێمەش کفن و دفنمان کردو ڕۆیشتین بۆ سەر قەبران، قەبرمان بۆ هەڵکەنووە هەتا ئیتر کە خەریکە تەواو بێت. لە جێ لەو جێی ناشتنی مردوەکە لە لای سەرێەوە لەو کاتەیە ڕەشمارێکمان لێ پەیدا بوو. ئیتر نەمانتوانی بینێژین چوینە قەبرێترمان هەڵکەن. دیسان ئەویش کە هەڵمان کەن وردە ودە گەیشتینە لە حدەکەی دیسانەوە ئەویش ڕەشمارێکمان ئەفەرمێت 4 قەبرمان ئاوا هەڵکەن، ئێستا نازانین چی بکەین، ئەچینە هەر قەبرێ هەڵەکەنین ئەم کابرایە هین لە ڕەشمارێکمان لێ پەیا بێ و چارمان نییە، یعنی چی بکەین. طبعا عەبدوڵای کوڕی عەباس نازانێم کابراکیە، بەزە فەرمێت ئەم کابرایە کابرایەکی فێڵباز بووە، ناپاکی کردووە لە خەڵک. ئەفەرمێ واللهی لو حفرتم له الأرض كلها لوجدتم ذلك. سوێن بەخوا گەر تەواوی سەرزەویکەن بە قەبر و بۆی هەڵکەنن ئەو مارە لێی نابێتەوە، بینێژن ئەوە کردەوەکانی خۆیەتی. ئەڵێ دوایی حاجیان تەمە زۆر ئەم دیمەنە لەسەریان ناڕەحەت دەبێت، ئێت و حاجی و بە ماڵی خوا و سەفەرێک و ئابە و نەوعات دوایی کە دەگەڕێنەوە بە خێزانی دەڵێن باش ئەم کابرا ئەی هاوار چی بوو ئەمە ئێمە بینیمان؟ ئەو ژەڵە وەڵڵای ڕاستی ئەمە دوکاندار بوو، خواردنی دەفرۆش. ئەو کاتەی وانی کە بڵێن لیسک و نۆک و گەنم و جۆ ئەمانیان پێفرۆشتووە، ئەمە دوکانی خواردنی هەبووە. ئەڵێ ئەمە خەڵک شتی بۆ دەهێنا بڵێن گەنم و جۆ ئەمانە کە دەیفرۆشت، ئەویش دەچوو بۆی منە بەشی ئەو ڕۆژە هەموو ڕۆژێک لەو گەنمە جوانەکە ئەوەی جیا کردەوە لە جۆکەش، ئەمە بۆ ماڵ و مناڵی خۆی. ئەمجا گەنم و جۆی خراپ هەبوو بێکەڵک ئەچوو تێکەڵ بەویە کرد. تەمە خۆ ئەگەر ئەمە کیلۆی بە 5 درهم بێت ئەمە لەوانەیە درهەمێ بکە. باش ئەم کابرا چوو دوو خیانەتیە کرد. یەکەم ئەو کەسێک کە ئەو ماڵەی هێناوە بەمی دایناوە بۆی بفرۆشێت ئەچوو خراپی تێکەڵە کرد. دووهەمینیشان ئەو کەسێکی کەلەی ئەکڕی، باشە ئەو ئەچوو ئەم شتە جوانەکەی ئەکری بە نرخێکی گران، بەڵام ئەچوو شتێکی خراپی تێکەڵە کرد. لەبەرەوە یعنی ئەمە ئینسان کە گەر ئەهلی نوێژ بێ ڕۆژوو بێت بڕاتە حەج و ماڵی خوا، ئەگەر ئینسان ئەوە خیانەت کات، ناپاکی کات، فێڵ بکات، ساختە بکات، خی گەورە لێ قوبڵ ناکات. یعنی ئێمە بزانین ئەمە نوێژ و ڕۆژ و ئەمانە جا فەرمایشێکی ئیمامی عومەر هەیە فەرمێن لا يعجبنكم طنطنة الرجل، قسە زانی و لێ هاتووی و ئەڵێم بەخوا فڵانە کەس ماشەڵڵا کە قسە زانە، جاری وایە قسەکە
يعني سرنجي خلق ذاكيش إمام عمر فرمي أو كسل لبان وقصة زان وأمانة فرمي سرنج تام بورانة كيشت يا كابران يجو روجو أمانة فرمي بمانة تيما كون واجب لسرين يجو روجو بأخو أزايتي ناكا أيوتيان إنساني مرد پیاوانە کامێ فەرمووی ئەوەیە کە دوو سیفەتی تیابێ یەکەم سپاردە پارێز بێت ماڵی خەڵک سەبارە بە ماڵی خەڵک بە سپاردەی خەڵک جێی ئەمیندار و متمانەی خەڵک بێت دووهەمینیانە فەرمێ کەسێکە زمانی قەڵەمی دەستی بپارێزێت لە کەسایەتی خەڵک جا ئەم فەرموودەی ئیمامی عومەر بۆ ئێمە زۆر گرنگە ئێسمە لەم ڕۆژات و خەڵکی وا هەیە ئەیبینی بەتەبەت ئەمڕۆ کە تۆ تەماشاکە وەک جاران نییە کابرا ئەڕۆی لە شوێنێکا قسەیەکرد ئێستا کابرا دانشێ لە کەناڵێکە قسەکە وانە کابرا جاری وە هەیە کەناڵی هەیە جاری وە هەیە سۆشیال میدیای هەیە جاری وە هەیە پەیجێکی هەیە قسەکە هەموو خەڵک دەڵێ وەرە بەخوا ئەمە دنیای بیتە دەست ئیتر هەموو خەڵکی سراحە دەکەن بەزە فەرمێ بەوە تێمەکەوە ئەجارە بزانە ئەمە ئەهلی ئەوەیە تۆ سپاردە تەماشای ڕابردووی کە بزانە لە ڕابردووە ئەمە سەلماوە پیاوێکی ئەمیندارە یا فرتوفێڵ و ساختەچێتی لێ دەرکەوتووە ئەگەر وایە جێسی قەومتمانە نییە زۆر باش مامۆستا بیکەمە کۆتا پرسیار بە کورتی جوابمان بیتەوە ئەو کەسێک کە مافی زەوت کراوە یاخود زوڵمێکی لێ ئەکرێت و مافی ئەخورێت پێویستە چی بکات و چ دوعای یاخود زیکرێک هەیە کە ئەنجامی بدات والله طبعا ئینسان ئەو کەسەی کە مافی خوراوە مەزلومە ستەم لێ کراوە مەزلومیش لەو کەسانەیە کە دوعا و پاڕانەوەی لای خوای گەورە قبوڵە جا ئەوە لە معنی لە سیەری پیاوچاکانە زۆر هاتووە حتا یەکێ لەوانە کە بڵێن هێ لە ئەسحابی پێغەمبەر صلی الله علیه وسلم کەسێک دێ کە شکاتی لێکە ئەڵێ وەڵڵا ئەوە هی ماڵی منە و داگیری کردووە ئەڕواتە لە خەلیفەی موسڵمانان ئەویش دەڵێ من لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو ئامۆژگاری من گوتم منە چ ماڵی خەڵک داگیر کەم بەڵام من یەک دوعا ئەکەم یا ڕەبی خوا نەوکوژی هەتا تەمەنە درێژەکات و خوای گەورە حەقی منت لێ بکاتەوە جا ئەڵێ کابرا ئەرزەکەی بەجێش بیرێکی تیا بوو فمن کەوتە ناو بیرەکە و بیرەکە بوو بە قەبر بۆ ئەو کەسەی کە هینەکەی داگیر کرد لەبەرەوە ئینسان کە مەزلومە حتا ئەگەر کافریش بێت حتا ئینسانی کە زوڵمی دەکرێت ئەگەر کافریش بێ خوای گەورە تۆڵی بۆ کاتەوە چونکە ئەمە دنیا هی ئەوە نە ئینسان وڵا کافرە مەزلومی لێکم هیچ مەجالی ئەوەی تیا نییە ئینسانێک کە ستەمی لێکرا دەتوانێت داوای حەقی خۆی بکات لەو کەسە حەقی خۆی دایەوە باشە ئەگەر حەقەکەی خۆی نەدایەوە یەک دوعا هەیە بڵێ حەسبونە الله ونعم الوەکیل کە ئەوەی وت یعنی من ئەوە لە دادگای دنیا گواستمەوە بۆ دادگای قیامەت دەستکانە خۆش بە زۆر سپاس ئاوەستا عەبدولحەمید بەرزنجی زانایە خوا بەخێر بێ سوپاس بۆم دەرفەتە خۆی گەورە پاداشە باتەوە دەستەکان خۆش شەوی ساغی و مانوونە